هاوسەرەکەیشت خەڵکی ڕانیەیە بە ئەسڵ. بەڵێ، خۆشم لە ئەسڵا لە ڕانیە لەدایک بووم. چۆن یەکتان ناسی؟ هاوڕێ بووین. چەند ساڵ؟ 2 ساڵ، 2 ساڵ 3 ساڵ هاوڕێ بووین. 2-3 ساڵ هاوڕێ بوون. چۆن بڕیارتان دا هاوسەرگیری؟ بوو بە خۆشەویستی؟ نەوەڵا، خۆشەویستی لە دوای هاوسەرگیریەوە. باشە، چۆن بڕیارتان دا دوودانە هاوڕێ؟ چۆن هیچ پلانمان نەبوو. دەی؟ بەڵام ئیتر ئەو چۆن گۆڕا لە هاوڕێتی بڕیاریدا هاوسەرگیری؟ وەڵا تا ئەو کاتێک کە پێی وتم. وتی چی؟ بەخوا کونتڕۆڵ زوو زوو بە من بڵێ، من لەبیر مەچێ باجارە لە ناو بەرنامە. چی وت؟ ئیتر داوای هاوسەرگیری کرد بۆ جاری سێم، اینجا ڕازی بووم. یەکەم جار ڕازی نەبووی؟ ڕازی نەبووم، شۆک بووم، چونکە هاوڕێ بووین. پێت ناخۆش بوو؟ نەک پێم ناخۆش بێت، یعنی چۆن ئەڵێی چاوەڕێوم ناکرد. دەی؟ شتێکی سوفە بوو. ئەها، دەی دوای ئەوە جاری دووەم وتی؟ جاری دووەم وتی. دەی بۆ ڕازی جاری نەبووی؟ دووەم جاری دووەم. دایکی نارد. دایکی نارد؟ دایکی نارد. ها، دایکی نارد، ومزانی دایکی نارد بۆ خواست بێنی. نا. دایکی نارد. جاری بۆ وتنەکە کە پێی وتم، جاری سێیەمیان ئیتر دەیتر بوو بەڕاستی. چۆن ڕازی بووی؟ ماڵەوەمان زۆر زۆر بەدڵیان بوو، دایکم بە تایبەت زۆر خۆشیان ویست. کاتی هاوڕێتی خۆشترە یا ئیستا؟ هاوڕێی براکەشم بوو. هاوڕێ براکەش، کاتە لە چەند لاوە ئەو پەیوەندی بوو نەتەتوانی ڕاکەی.